دەم باش تەماشەوانێن گەلێک هێژا. جار دەم و بەردەوامی مایکە خەلێ بخێر بێن تەوارە مێ ئیرۆ بە ناڤ و نیشانێن جه گوهارتن و مانەڤا هەند بەرپرسان د پۆستێن بڵندێن هەرێما کوردستانێ دە وەکو تێ زانین لە 21 ساڵان ئان لە نوتۆیەکی هەیانها لە هەرێما کوردستانێ هەند بەرپرس هەنە کو د هەموو پۆستێن بڵندێن حکوومەتە هەرێما کوردستانێ و سەرۆکاتیە هەرێمێ و پەرلەمانێ کوردستانێ و حەتا د ناڤا پارتیێن فەرمانڕەواشی دا ئەڤ کەسە هەر د پۆستێن خوە دا دمینن. هەندێک جاران هەندێک جاران جهگۆرکێ بە جیێوان تێ دەکرن. لێ دە کابینên êk دیف یەکên حکوومەتە هەرێما کوردستانێ هەندێک کەس هەنە کو ئان جێگرێ سەرۆک وەزیرانە ئان سەرۆک وەزیرانە ئان وەزیرە جهگۆرکێ دێتە کرن. هەر ئەڤ کەسە نەژیک بەردەوام دڤان پۆستا دانە. هەیە گەلێک تایبەتی هەردوو پارتیێن فەرمانڕەوای یەکێتیە نیشتیمانیە کوردستانێ پارتیا دێموکراتا کوردستانێ bi dehan salan Mesûd Barzanî serokê partî û Celal Talebanî sekreterê giştî yekêtiyê ye. Gelo bû ev kese taybetî di niha de behsendê tê kirin wekû Nêçîrvan Barzanî, Doktor Berhem, wekû Kosrat Resûl Elî, Îmad Ehmed, Kerîm Sincarî, Doktor Roj Norî Şaweys gelek kesên din hene. Heya niha, heya niha her li destpêka damezrandina Hikûmeta Herêma Kurdistanê heya niha di nava Hikûmeta Herêma Kurdistanê gelek caran gelek kabînên Hikûmeta Herêma Kurdistanê wergirtine. Di desthilatê de li Iraqê jî gelekên wergirin. Her ev kesene vê cihgorkê bi cihê tê kirin her ew desthilatê de. Gelo li Herêma Kurdistanê kesê dî nîne yê şhejî û yê şayiste û yê bikêrhatî ku ew jî bikaribe di nava desthilatê de beşdar be bite serokê hikûmetê bibîte wezîr bibîte sekreterê hizbê serokê yekî ji van partiyan tenê ev ne di demekê de ku heya niha jî wekû ew xwe dibêjin wekû serokên hikûmetên yek dîfêk dibêjin wekû berpirsên van partiyan dibêjin li ser pileyê kêm xarê ku heya niha gendelî di Herêma Kurdistanê berdewam heya niha dest neşikane gendeliyê û destêwerdana hizbî di nava hikûmetê de binbir bikin ku bêguman bîdayetê heya niha her ev dem û çave ne desthilata Herêma Kurdistanê ya teşrîî ya tenfîzî serokatiya Herêma Kurdistanê partiyên fermanrewa li Iraqê jî hemû bi destê van bine. Belê. Manawa û cêgurkê berdewamê hene berpirs li nav posta balakanî herêm de berêzan. Li Herêmî Kurdistan de بە تایبەتی لە ناو کایەکانی گرنگی دەسەڵات وەکو دەزگای جێبەجێکردن حکوومەت و وەکو پەرلەمان وەکو سەرۆکاتی هەرێم چەند کەسێک هەیە بە بەردەوام لە دوای ڕاپەرینەوە لە دوای دروستبوونی دەسەڵاتی کوردی لە باشووری کوردستان ئەم کەسانە لە ناو دەسەڵاتدا هەبوونیان هەیە. بەردەوام یەک لە دوای یەک کابینەکان ئەبنە بە سەرۆک وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان. بەردەوام هەندێک کەس هەیە هەر لە وەزارەتەکاندا مێنن، بەڵام لە وەزارەتێکەوە بۆ وەزارەتێکی دیکە، لە جێگیری سەرۆکی حکوومەتەوە بۆ سەرۆکی حکوومەت، بۆ وەزیر، بۆ جێگیری سەرۆکی هەرێمی کوردستان، حەتا لە ناو پارتییەکان بە تایبەتی پارتە فەرمانڕەواکان یەکێتی نیشتیمانی کوردستان، پارتی دیموکراتی کوردستانیش جەڵاڵ تاڵەبانی و مەسعود بارزانی وەکو سەرکردەکانی ئەم حزبانە بە دەیان ساڵە بێجگە لە چەندین کۆنگرە هەر لە پۆستی خۆیان وەکو سکرتێر و وەکو سەرۆکی ئەم حزبانە ماونەتەوە. ئێوە ئەمە چۆن لێکەدەنەوە؟ ئایا کەسێکی دیکە نییە لە هەرێمی کوردستانە کە شایستەی ئەوە بێ ئەویش بتوانێ حکوومەت وەربگرێ، بتوانێ ببێ بە وەزیر لە جێگای ئەمانەوە، ئەوانیش بتوانێ بێتە پێشەوە، ئەم بەس ئەم کەسانەنە بتوانن ئەم دەسەڵاتانە بەجێ بەڕێوە ببەن، هیچ کەسی دیکە نییە؟ بەڵێ. بەڵێ تەماشاوانێ جا لەسەر لەسەر ئەم پرسە چاوەرێ وەرگرتنی سەرنج و بچوونی ئێوەین. یەکەم پەیوەندیش هێمن لە شاری سلێمانی. ئالۆ. بەڵێ. چۆنی برا؟ ئەز باشم. مەمنون سپاس گەلەک. بەڕێز. بەڵێ. ئێمە لە پشدەر و بیتوێن دوو ساڵە سلفەی خانووبەرەمان تەسمیل کردە معامەلاتەکانمان پێشینەی خانووبەرە هەتا ئێستا هیچ جوابەکمان نادەنەوە ئەوە ساڵەک و قسوری بەسەردا تێپەڕی. بەدواداچونەکمان بۆ بکەن شتەکی زۆر پیرۆزە زۆر مهیمە خەڵک زۆر بە وەعزەی نارعەتە یەعنی کو دەبی ئەتوو بەنۆ مانگان پێشینەی خانوو بەرەی خۆت وەرنەگریتی هەموو خەڵک چیمەنتۆی بە قەرد کڕیوە کاشی بە قەرد کڕیوە شیشی بە قەرد یەعنی گرفتێکی زۆر بۆ هاووڵاتیانی پشدەر و بەڵێ کاک هەرێم کاک هێمن یەعنی بەڵێ برا. بەڵێ باکی محەممەد بووە بامزانم ئەم پەیوەندیە لە ڕانیەوە سەرنجی تۆ لەبەر چاوە محەممەد لە ڕانیە. بەڵێ خۆشحاڵین. بەڕاستی شتێکە لە جێی خۆی نییە یعنی مەمنون دەبین کارێکی ئینسانیە کارێکی ئیسلامیە ئەگەر بەدواداچونێکمان بۆ بکەن یعنی شتێکی زۆر نابەجێیە ئەتوو نۆ مانگان چاوەڕێی بەڵێ باوکی محەممەد سەرنجی تو گەیشت سەرنجی تو گەیشت بە تاکی لەبەرچاوە گرین بەڕێزان پێمان باشە پێمان باشە لەسەر تەوەری ئەمڕۆی بەرنامەی مایکی خەلیک هەر کەسێک با لەسەر تەوەرەکە سەرنجی خۆی نیشان بدات تکایە. هێمن لە شاری سلێمانی کاک هێمن فەرموو. کاک هەکار ئێوارە باش. باشتر بۆ تۆ. زۆر سوپاس. وەڵا من هەر وتم بەداخەوە یانی نەک هەر لەسەر ئاستی سەرۆکی هەرێم و جەنابی مام جەلالا بگرە هەتا لە ئاستی زۆر خواریشەوانێ سەیرەکەی کاتێک کەسێک ئەبێ بە مدیری چ مەکتەبێ یان دایرەیەکە شارەوانیە هەر مدیرێکە چ ئاسایشە پۆلیسە چیە سەیرەکەی ئەم کەسە بەڕاستی دا ئەنرێ بۆ مودەی چەند ساڵێکی زۆر ئەچێت. ئەمە لە سەرووی خۆیانەوە چ مەکتەب سیاسیەک یان سەرکردایەتیەک پشتیوانی لێ ئەکا، ئیتر بەڕاستی ئەم کەسە شیاوی ئەم شوێنەش نییە، بەڵام بەداخەوانێ ئەمڕۆ لە ناو ئەو شوێنانەیا کە مەکتەب سیاسی و سەرکردایەتیەک کە پشتیوانی بوو ئیتر ئەمێنێتەوە هەتا چەند ساڵێک ئەڕوا، یانی وەرە ئێستە خەڵک هەیە لە سنووری قەزای ڕانیە مودیر ئاسایشەوە نزیکەی دە دوانزە ساڵ کابرا مودیر ئاسایش ئێ باشە کاکە گیان لای بە لەوانەیە کەسی کەی شیاوتر هەبێ بۆ ئەو شوێنە یان لە ئاستی وەزیرەکانە وەزیری پێشمەرگە یان وەزیری ناوخۆی هەچ کەسێکە خەڵکی زۆر زۆر بەڕاستی دبلۆمتر هەیە لەو مەسەلەیە کە ئەمانە لایان بن و خەڵکی کە دانێ کە شیاوی ئەو شوێنە بێ بەڵام ئەمانە هەتاکۆ ئیش لەسەر مەسەلەی ئێمە حورمەتمان هەیە بۆ پێشمەرگەی کۆن بەڵام کاتێ سەیرەکەی کابرا پێشمەرگەیەکی کۆنە هیچ ئینێکی نییە لەو پۆستەیا چون دای ئەنێن کاکە گیان خۆ تۆ بێ ئیختیساسی ئەو شوێنەی هەبێ کە دایەنێت و بەڵێ کاکی بەڵێ کاکی من بێگومان بەڕێزان لەسەر ئەم ئەم تەوەرە لەسەر جێگۆرکێکردنی هەندێک لە بەرپرسەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە تا ئێستا لە کایە سیاسیەکان هەر ئەوانە بن بە بەرپرس سەرەڕای گۆڕانی جێگایەک بۆ جێگایەکی دیکە لە پۆستی سەرۆکی حکوومەت بۆ پۆستی جێگیری سەرۆکی هەرێم لە پۆستی وەزیرەتێکەوە بۆ جێگیری سەرۆک وەزیر ئەو ئەو کاتە بۆ سەرۆک وەزیر ڕۆژنامەنووسێک ئەڵێ کە لە یاری دومینەدا پۆلەکان گرنگ نینە بگۆرێ بەلکو تەنها شوێن و کات و یاریزانەکان دەگۆرێ و پۆلەکان تەنها هەر 28 پۆلەیە بەڵام هەروەها کاری سیاسیش لە هەرێمی کوردستان وەکو ئەو پۆلە دومینانە لێهاتووە کە لەگەڵ گۆڕینی شوێن و کات و هەژمارەی کابینەکاندا تەنها ئەو چەند سیاسیە هەیە لە کوردستانە کە بەشداری پرۆسەی سیاسی هەرێمی کوردستانەکەن ئایا لە کوردستانە کە چەندین جامیعەیە چەندین پرۆفیسۆر و دکتۆر و کەسایەتی تر هەیە ئایا ئەوانە هیچ کەسیان شایستە نییە ئەوانیش دەسەڵات بگرنەوە بگرنە دەست و خزمەتی هەرێمی کوردستان بکەن بەس ئەمانە هەیە ئایا کوردستان بەس پێویستی بەم سەرکردانەیە کەسی دیکەشیانە نییە ئام پێچەوانەوە بەڵێ عەلی لە کەرکوکەوە کاک عەلی فەرموو. نعمت لاکرێ. ئەم کەتەو باش. دەمێتە باش کەرەم کە. سەبارەت بە ناوەڕۆکی بەرنامەی تەژی ئەمڕۆ یانی بەرنامەکی زۆر لێ باشە ئەم حەزکەین کەسێن بەرپرس لەسەر کاری خۆ گەلەک نەمێنێت بۆ ماوەی 20 ساڵان 25 ساڵان 15 ساڵش بوو ما کەسێن دین شارەزای تەین کو دووی بواری دا هەنێکی بگریتە بە چێترە بوو یعنی فایدە دوو لە بێتەکردن بووی سوودوی هاتیە کردن. بەلێ مادەم هەیە بۆ نایەنە گوارتن بۆ ئەو کەسە نایەنە سەر نا ڤان ڤان دەسەڵاتە وەرناگرن. بەلێ. وەکۆ تۆ دبێژی مادەم ئەو کەسێت پسپۆر هەنە بۆ ئەو ژی ناهێن ناهێن ئەو ژی ببنە وەزیر ببنە سەرۆکی حکوومەتێ ببنە تشتێکی دی. وەکی من دەبێژم یعنی هەر کەسێک سەر شوێنی خوما یعنی بیتە ڕسمی بوو یعنی وەک تۆ بخود دیار کەسن کو ئەس مثلا نوکێ ببیتە وەزیرێک یعنی بەرپرسێک لە دام و دەزگایەکی حکوومی تێ بخوا خۆ دیار کەس کو هەتا هەتا یعنی هەتا ئەو گەشتێ ئەس دێرم نەکو کەسێک ناشت بێژم تو تو سەر کاری خۆ ڕابە یعنی وەک تۆ بخود دیار کەس کو هەتا هەتا لەسەر شوێنی خۆ. بەڵێ عەلی لە کەرکووکەوە کاک عەلی فەرموو. کاک عەلی کاک عەلی کە جەناب جێ لە ئێمەیە. سلام علیکم. علیکم السلام فەرموو. دەستخۆشی تەوەرەکە لەکەم. سپاس. هیوادام ئینشەڵا سەرکەوتوو بن. بەڵێ فەرموو. باسەکەم لەسەر یەک بابەتێک قسەکەم ئەیکەمە دوو بەشەوە بەشێکیان ئەم حکومەتی ئێستاکە سێ ربعی شەهادەکەیان مزەوەرە. یانی هیچ شەهادەیەکی ماجستێر و دۆملۆماسیان نییە بە تەئکیدەوە زۆر زۆرەکەی ئەگەر تاویان کردبێ یان شەشیان تاو کردوە یانیش تاویان نەکردوە واستە واستەکاری هاتنتە ئەو پۆستەی کە وەریان گرتوە و بابەتێکیش هەیە ئەلێ ئەرێ ئۆخەی ئۆخەی هەکرد بۆ گیرفان خۆی ئەمە حکومەتەکەمانە و هیواداشم بەخۆیان بچێتە شەهادەکانیان سێ ربعی مزەوەرە. بەڵێ کاک عەلی سپاس بۆ سەرنجی تۆش ئەوە لە شاری سلێمانی کاک ئاوات فەرموو. کاکەم دەست ئەم کاتە وە بەڕێزم. هەموو کاتێکت. دەست خۆشی و بەرنامە و لەکەم. زۆر سپاس. زۆر سپاس بۆ تۆش وەڵام من سەبارە بە تەورەکەتان. بەڵێ. بە بۆچوونی من گۆڕینی پۆستەکان لەلایەن کەسایەتیکە بۆ کەسایەتیکە هیچ لە مەسەلەکە ناگۆڕێ و لەبەر ئەوەی حیزب دەستی گرتووە بەسەر هەموو جومگەکانی ژیانی هاوڵاتیان و هەموو جومگە سیاسیەکان و هەموو کیانەکانە. بە بۆچوونی من ئەگەر بێنی کەسێک لە کەسێکی پرۆفیشناڵی ستانداری پسپۆر لە عالەم ئەم ئەم کەسایەتیە بێنی لە هەرێمی کوردستانە بیکەی بە وەزیر هیچ لە مەسەلەکە ناگۆڕێت لەبەر ئەوەی حیزب حیزب دەست باڵایە حیزب دەست ئەگرێ بەسەر هەموو کە سیاسەکانە حیزب دەست باڵایە و حیزب بڕیارەدا بە بۆچونی من قۆڕخکاری هەیە لە هەرێمی کوردستانە بە هیچ شێوەیەک هیچ لە مەسەلەکە ناگۆڕێ بەس بۆ شاردنەوەی گۆڕینی ئەم پۆستانە یان ئەم کەسایەتیانە. بەس بۆ شاردنەوەی با بڵێم دوو لە ڕووی بینەران بەس بۆ شاردنەوەی دزیەکان هیچ لە مەسەلەکە ناگۆڕێ. بەڵێ. هەروای بتوانێ لەم وڵاتەدا سیستەمەکە گرنگ سیستەمە. کاتێک ئێمە سیستەمەکەمان بە سیستەمێکی باشمان دارە ستاندارد ئەوێ بەپێی ئەو سیستەمە بڕۆین بە ڕێگاوە نەک کەسایەتەکان بگۆڕین و هیچ لە مەسەلەکە ناگۆڕێ. بەڵێ بەڵێ سپاس پەیوەندی کەت بەڵێ بەرزان کۆسرەت ڕەسوڵ عەلی وەکو جێگیری سکرتێری یەکێتی نیشتمانی کوردستان لە چار مەرحەلە لە سیستەمی بەڕێوەبردنی هەرێمی کوردستان لە چار قوناغە گۆرانکاری بەسەر پۆستەکەتە بەم شێوەیە لە کابینەی دووەمی حکوومەتی هەرێم لە ساڵی 1993 سەرۆک وەزیران بووە لە کابینەی سێیەمی حکوومەتی هەرێم سلێمانی ساڵی 1996 جارێکی دیکە سەرۆک وەزیران بووە کاتی پێکهێنانی کابینەی پێنجەمی حکوومەتی هەرێم 2006 جێگیری سەرۆکی هەرێم بووە ئەمساڵی جارێکی دیکە بوو بە جێگیری سەرۆکی هەرێم. هەروەها نێچیرڤان بارزانیش کابینەی سێیەمی حکوومەتی هەرێم هەولێر 1996 جێگیری سەرۆک وەزیران بووە. هەروەها کابینەی چوارەمی حکوومەتی هەرێم هەولێر 1999 سەرۆک وەزیران بووە. لە کابینەی پێنجەمی حکوومەتی هەرێم 2006 دیسان سەرۆک وەزیران بووە. لە کابینەی حەوتەمیش هەر خۆی سەرۆک وەزیران بووە. هەروەها دکتۆر بەرهەم ساڵحیش لە کابینەی سێیەمی حکوومەتی هەرێم سلێمانی ساڵی 2001 سەرۆک وەزیران بووە. کابینەی یەکەمی حکوومەتی عێراق 2005 جێگیری سەرۆک وەزیرانی عێراق بووە. کابینەی دووەمی حکوومەتی عێراق ساڵی 2006 جێگیری سەرۆک وەزیرانی عێراق بووە. لە کابینەی شەشەمی حکوومەتی هەرێم دیسان لە ساڵی 2009 سەرۆک وەزیران بووە. بێجگە لەوە گەلێک بەرپرسی دیکەش هەیە کە هەر لە پۆستەکانیاندا مێمێننە. بوو بەرێزان ئەمە ئەمە ئایا کەسێکی دیکە نییە؟ ئایا ئەمانە توانیویانە بە شێوەیەکی زۆر باش دەسەڵات لە هەرێمی کوردستان بەڕێوە بەن، پۆستەکانیان بەڕێوە بەن، زیاتر خزمەتی خەڵک بکەن، زیاتر ئەو بەڵێنانە ئەو کارنامە جێبەجێ بکەن کە لەسەر کابینەکانی خۆیان ئان ئەو پێکهێناوە؟ ئان کەسی تر نییە، کەسی تر نییە لە هەرێمی کوردستان تا ئێستا بگاتە ئەو ئاستە کە بتوانێت بەرپرسیارەتی وەربگرێت لەم ئاستەیە، بتوانێت جێگای بڕوای خەڵک بێ. ئێوە ئەمە چۆن لێکەدەنەوە؟ چاوەڕێ سەرنجی ئێوەین. بەڵێ. بابێ ئاغا ئانکۆ باوکی ئاغا لە بەردەڕەشەوە بەڵێ. چۆنی کاکە ئەو کاتەت باش. هەموو کاتێکت. دەست خۆشی بەرنامەکەت لێ دەکەم. گەلەک سوپاس. تەوەرەکەت تەوەرێکی زۆر باشە بەس بە بەنسبەت تەوەرەکەت وەکو با بڵێن دکتۆر بەرهەم و کاک کۆسرەت یەعنی من وەکو ڕەئی خۆم یەعنی شیانی لەو مەنسەبانەی کە هەیتیان یان کە کە پێشتر وەریان گرتووە لەو ئەو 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 مەنسەبانە ئەو پلانەی کە هەیتیان وەکو ڕەئی خۆم یەعنی ئەو پلانە لۆ جەنابی کاک کۆسرەت یان لۆ جەنابی دکتۆر بەرهەمی وەکو ڕەئی من یەعنی ئەو پۆستانە ئەوانە زۆر زۆر پۆستەی کەمن یەعنی زۆر زۆر بە نسبەت ئەوان زۆر گەورەترن لەو پۆستانە یەعنی وەکو ڕەئی وەکو ڕەئی خۆم شەخسی یەعنی یەعنی بە من نا نا یەعنی هەتا کاک کۆسرەت بمێنێ یان دکتۆر بەرهەم بمێنێ یەعنی ئەو پۆستانەی کە وەلگرن هێشتر کەمترە لەوەی کە ئەو خەبات و ئەو یعنی پێت وایە پێت وایە لە کوردستانە کەسێکی دیکە نەبێ لە چوارچێوەی خەباتە کردبێ کەسی دیکە پسپۆر نەبێ ئەو پۆستانە وەربگرێ؟ وەکو وەکو ڕەئی خۆم وەکو شەخسی خۆم من وەکو شەخسی خۆم دەرێم باوەڕ ناکەم یعنی کەسێک هەبیتن وەکو دکتۆر بەرهەم و وەکو کاک کۆسرەت یعنی ئەو ئەو پۆستانەی کە بتوانی بەڕێوە بە وەکو ڕەئی خۆم کە ڕەئی خەلکیش نازانم. بەڵێ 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 بێگومان بێگومان تۆش ئازادی سەرنجی خۆ چۆن دەرەبرێ ئێمەش ڕێز لە ڕەئی تۆ ئەگرین و ئەتوانی بگەیەنیش ڕەئی خۆ بەڵێ سوپاس هێمن لە شاری سلێمانی کاک هێمن فەرموو. کاکە ئەم کاتەتان باش هێمن سەراویتان لەگەرە لە سلێمانیەوە. بەڵێ کاک هێمن خۆشحالین فەرموو. بەڵێ بەڕێز بەڕاستی خەڵکێکی زۆر پەیوەندیەکە کە ڕەخنە لەو بەرپرسانە ئەگرن کە ئەڵێ بۆچی بۆ ماوەیەکی زۆر ئەمێننەوە لەسەر ئەمە ئاساییە کاکە ئێستا بەڕاستی هەر لەناو یەکێتی نیشتیمانی کوردستانا ئێستا چەند بەرپرسێکی بەڕێز هەن یانی دکتۆر بەرهەم کاک عیماد ئەحمەد کاک کۆسرەت یانی تەنانەت کە چەند بەرپرسێکی زۆر زۆر بەڕێزە کە ئەمانە ئەگەر زۆر ئاساییە ئەگەر ماوەی چەند هینێک تریش بمێنەوە کاک ئەمانە لێ هاتوون ئەمانە خزمەتی ئەمانە خزمەتی گەلی کوردستان ئەکەن بە بەردەوامی بەڕاستی بە تایبەتی کاک عیماد ئەحمەد یان دکتۆر. کەواتە کاک هێمن کەواتە کەواتە لە ئێستادا مادەم ئەوانە وەکو توالی خزمەتی گەلی کوردستان ئەکەن ئەوە چەندین کابینەی ئەوانە سەرۆک وەزیرانن و کایە ئەساسیەکانی حکوومەتی هەرێمی کوردستان و دەسەڵات بەدەستی ئەوانەوەیە ئایا ئەوان توانیویانە لە ڕابردووە لە ڕابردووە سەرکەوتوو بن لە ئەرکەکانیان لە جێبەجێکردنی بەڵێنەکانیان لە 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 سیستەمی هەرێمی کوردستان بەرەو سیستەمێکی شەفاف و سیستەمێکی تەندروستیان بردبێ؟ بەڵێ بە تاکید من پێت دەڵێم بەڕێزان بەڕاستی تەبعەن من وەکو یەکێتی نیشتمانی کوردستان قسە ئەکەم کە تاکە حیزبە لە هەر چوار پارچەکەی کوردستانە کە خزمەتی هەر چوار پارچەکەشی کردویانی من من بەڕاستی من بە شەفافانە ئەڵێم بەڕاستی دکتۆر بەرهەم یعنی ماوەی ئەم دوو ساڵە چۆن ئەڵێ خزمەتێکی زۆر زۆری کرد ئێستا کاک عیماد ئەحمەدە یعنی تەمەن ئەوە بڵێ هەموو ئەو بەرپرسە بەرزانەی تر کاک کۆسرەتە بەڕاستی ئێمە با با زیادەڕەوی نەکەین بۆ نمونە هەندێک کەس هەیە کە بە ناوی گۆرانەوە قسە ئەکەن کە کە لایەنگری گۆران من بەڵێ کاک کاک هێمن بەڵێ بەڵێ کاک هێمن کاک هێمن سوپاس سوپاس بۆ سەرنجی تۆ ئەوشتونێک بێ ڕێکان لە هەولێرەوە کاک ڕێکان فەرموو. سڵاو لە نالیا و ئێوارەتان باش. سڵاو لە جەنابت فەرموو. وەڵڵا سەبارەت بەم بابەتە بابەتێکی زۆر چاکە وەڵڵاهی من ئەوەی ئەگەڕێنمەوە مەسەلەی ئەو مانەوەی حوکمی ئیستیبدادی بەخۆی حوکمی ئیستیبدادی لەو سەردەمە حوکمێکی ڕەفزە لە هەر ناوچەیەک بێ بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست سەیرەکەن هەموو حوکمەکان ئیستیبدادین و تا هەتاین چەند کەسانێکن و لە پۆست ئەمێنەوە و لە شوێنە هەستیارەکانیش حوکمی وڵات ئەکەن و یعنی هەرچیان بوێ بە ئەمری خۆیان و بە میزاجی نەفس کار بە حوکمەکەش ئەکەن ئەوە نییە پەیڕەوی یاسایەکی کۆمەڵایەتی یاخود یاسایەکی جیهانی بکەن یاسایەکە بە هەوای نەفسی خۆیان پەیڕەویەکەن و حکومەکەشیان ئیستیبدادیە ئەمە ڕەفزە و حکومێکی دیکتاتۆری لە قەڵەم ئەدرێ. بەڵێ. سەبارەت بە دروستبوونی ئەم حکومەش هۆکاری یەکەم بۆ ئەوە ئەگەڕێتەوە کە کەسانێک لە پۆستە عەسکەریەکان و ئەفسەریەکان لە سەرەتا دەست پێ ئەکەن ئەوە نیە کەسانێک بن لە مەدەنیەت و لە فکرێکی فەلسەفی و ڕۆشنبیریەوە بچنە ناو ئەم شۆڕشە هەموویان سەیرەکەن ئەوانەی حکومەتی ئیستبدادین و حوکمی ئیستبدادیەکەن چەند کەسانێکن لە بەرەی جەنگ و شۆڕش و کەسانی توندوتیژ بوونە هاتوونەتە سەر حوکمی سیاسەت و ئیدارەی وڵات ئەو کەسانەش پێیان غەدرە ئەم حوکمە بەجێ بێڵن وا ئەزانن ئەم پۆستەی عەسکەریەکەیان هەموو بە خوێن و خەباتی خۆیان جێگیری ئەم کورسیان کردووە و هەر ئەبێ بۆ ئەوانیش بێ یانی هۆکارەکەی بۆ ئەوە بەڵێ بەڵێ کاک ڕێکان سپاس سپاس بۆ سەرنجی تۆش نەهرو لە کۆیە کاک نەهرو فەرموو. الو سلام علیکم. علیکم السلام. باشە برایەکەم وەسەت خوا. گەلێک سوپاس فەرموو. کاکە وەڵاهی من پرسیارێکم هەبوو یعنی من دەربارەی ئەو شتانە نییە من تقریبا لە مانگی هەشتی برێن ڕەمەزانەوە هەشتی هەشتی ڕەمەزانەوە ئەو سلفەی کە دەدەنە گەنجان ئەو قەرزی بچووکی دەدەنە گەنجان لە شاری کۆیە بەڵێ تا ئێستا من معاملاتم تەواو کردووە کەشفشم بۆ کراوە هەموو شتێکشم بۆ کراوە و هەتا ئێستا هیچ دەنگ و باسێک نییە یعنی نازانم عالم بەڵێ کاک نەهرۆ بەڵێ هیوادارین لە بەرپرسەکانی لە کۆیە جێیان لە تۆ بێ وەکو پێویست بەرسڤیان هەبێ بۆ تا ئێستا ئێستا دەنگ و باس نییە داستان لە کەرکووکەوە داستان فەرموو. ئەم کاتت باش کاکە کار دەست خۆشیم تەوەرە بێکە. ئەم کاتێ خۆشت باش فەرموو. خۆی بێ چۆنە بێ لە کابینەیەکەوە بۆ کابینەیەکی تر خۆی بێ بە دەنگدان بە دەنگدان بێ هەمی بە حەق و مافی خۆیان بێت بچن گەنج هەیە تەمەنی گەورە بۆ بۆچی خۆیان تەقاعود ناکەن گەنجی وامان هەیە شایەنی ئەوەیە کە لەوان باشترین ئەو کاروبارانە بەڕێوە ئێستا هەفتەی پێشوو لە هەرێمی کوردستان دەنگدان بوو هەمووی بە دەنگدان دەرچوو کەس گلەیی نەبوو هیوادارم ئەمانەش لە پۆستەکانی هەر ئەو پۆستانە نەگرنەوە دیکە بێنە شوێنیان. بەڵێ بەڵێ سپاس پەیوەندەکەت بەڕێزان عیماد ئەحمەد کابینە چارەمی حکوومەت هەرێمێ لە سلێمانیە ساڵ 1996 ان وەزیرێ پێشەسازی وزە بوویە کابینە چارەمی حکوومەت هەرێمێ لە 1997 ان بۆ 2001 وەزیرێ تەندروستی ئاڤادانکردنێ بوویە لە کابینە پێنجەمی حکوومەت هەرێمێ 2006 ان وەزیرێ ئاڤادانکردنێ کابینە پێنجەم ی حکوومەت هەرێمێ ساڵ 2009 ان جێگیرێ سەرک وەزیران کابینە حەفتەم یا نها ژی جاردن جێگیرێ سەرک وەزیرانە. هەروەها دکتۆر ئەرسەلان بایز لە کابینە سێیەم ی حکوومەت هەرێمێ ساڵ 1996 ان وەزیرێ پەروەردە لە دەمێ پێکەنینە کابینە شەشەم ی حکوومەتێ 2006 ان جێگیرێ سەرۆکێ پەرلەمانی لە دەمێ پێکینانە کابینە حەفتەم ی حکوومەت هەرێمێ ساڵ 2011 ان سەرۆکێ پەرلەمانی بووە. بەلێ. بیلالمان لەگەلە کاک بیلال فەرموو. ئەم کاتەو باش کاکە کاک گیان. هەموو کاتێکت. زۆر سپاس دەست خۆش بۆ تەوەرەکە تەوەرەکە جوانە زۆر سپاس وەڵا بە نیسبەت تەوەرەکەتەوە یانی ئەو سەرکردانەی کورد کە مێژوویەکیان هەیە کە خەباتێکیان کردووە چەندین چەندین ساڵ لە شاخ بوون ئەکرێت بۆ چەند ساڵێک مەسەلەن سەرۆکی حکوومەت بن سەرۆک بن لە حیزبەکەی خۆیانە ئەمە گرفتێک نییە بەڵام لەمە باشتر چییە بۆ ئەوان؟ ئەوەیە کە ئەوان مێژووێک بۆ خۆیان تۆمار کەن، دابنیشن خۆیان مەسەلەن خۆیان خەریکەن بە شتێک بە مەوزوعەکەی کە مەسەلەن بەلای کە خۆیان خانەنشین کەن یانی دەست لە کار بکێشنەوە بۆی مێژووێک بۆ خۆیان تۆمار کەن و خەڵکانێکیش هەبن ڕێزێکیان لێ بگرن یانی ئەمە ئەوە ئەگەێنێ بەس لەلای کەشەوانی ئەمان خۆیان حەقی خۆیانە مەسەلەن چی پۆستێکیان ئەدرێتێ حەجیان چی پۆستێکە پێی ئەوەی کە خەباتیان کردووە. بەڵام ئێستا دنیا کراوەتەوە خەڵک خەڵکی باشمان هەیە دکتۆرای هەیە مەسەلەن لە سیاسەتە لە ئابووریە لە بەشە جیاکانی کەیە یعنی ئەکرێ ئەتوانن ئەو شتە بکەن کە گەنج ئەمڕۆکە مەسەلەن کۆڵەکەی ژیانی گەلێکە یعنی ئەتوانن ئەو ئەو ئیشە بکەن مەسەلەن یەکێ بکەن بە سەرۆک مەسەلەن ئێستا من دکتۆر بەرهەم ساڵحم بەڕێز ئەو بەڕێزە بەڕێزێکی مەسەلەن لێهاتووە ئەتوانێت سەرۆکی حکومەت بکەن بەڕێز نێچیرڤان بەرزانی ئەمە ئەتوانێت بەڵام لە لایەکانی کەوە مەسەلەن سەرۆکی هەرێم مەسەلەن سەرۆکی حیزبێ یان سەرۆکی کە ئەمە ئەکرێت ئەکتیڤتر کرێت و ئەکرێت مەسەلەن گەورەتر کرد لە گەنجێکا کۆکرێتەوە ئەم شتانە نەک لەوەی کە کابرا مەسەلەن خەباتێکی ئێمە ڕێزمان هەیە بەر هەموویان ئەوان تێکۆشەرێکی ئەم گەلە بوون. بەڵام ئەکرێ ئێستا گەنج شتی چاکتری پێ و شتی مەعلوماتی باشتری پێ توانن ئەوان بێنە سەر حوکم. بەڵێ کاک بیلال سپاس پەیوەندیەکەت. بەڕێزان کەریم سنجاری لە 2001 ەوە تا 2012 بە بەردەوام وەزیری ناوخۆی حکوومەتی وەزیری ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان بووە لە پێش ئەوەی کە کابێ هەردوو حکوومەتی هەولێر و سلێمانی یەک بگرنەوە و لەگەل یەکگرتنەوەشیان هەروە شێخ بایز تاڵەبانیش نەفسی شەی لە 2004 ەوە بۆ 2012 بەردەوام وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستان بووە. بێگومان لەم مەرحەلانەش چار مەرحەلە هەیەکیان دەرباز بووە لەسەر پێکهێنانی کابینە و ئالوگۆرکردنی کابینەکان و دەسەڵاتەکان لەناو حکوومەتە. باوکی دەرون لە هەولێرەوە. بەڵێ باوکی دەرون. ئەو کاتەت باش. هەموو کاتێکت. چۆنی برای بەڕێز حاڵت باشیت؟ زۆر سپاس. کاکە گیان بە نسبەت ئەو پۆستانەی کە برێن وەکو ئەو برا بەڕێزانە وەریان کردووە بە حەقەت بە ڕەئی من ئەوانە کەسی لێهاتوون. کەسی بە توانان لەلایەن میللەتەوە هەلبژێردراون دەنگ دراوە بە حەقەت لە بەرلەمان دەنگیان پێدراوە سیقەیان پێدراوە کەوانە کەسی بە توانانە دەتوانێت کار بکەن ئەگەر بێت و سەیری ئێستا کوردستان بکەی بە حەقەت ڕا لەگەل ڕابوردوودا بەراوردی بکەی هەست دەکەی پێشکەوتنێکی زۆر کراوە شتی چاک کراوە تەماشای کوردستان کە هەر وەرە شاری هەولێر خۆت لەوانەیە دیتبت وەکو بەهەشتێک وایە ئەمە بە چ کراوە؟ کێ کردیەتی؟ هەر ئەو سەرکردانە نیە کردیتیان؟ هەر یەک کەسێکی وەکو کاک نێچیری نیە کەوا خزمەتی ئەو مللەتەی کردیە. باوکی دەرون یانی پێت وانیە؟ کەسانی تریش لەوانەیە هەبن لە ڕاستە من دەرێم کەسانی تریش هەبن بەڵام ئەوانە کەسانی لێهاتوونە پێشکەوتنێکی باشیان بەدەست هێناوە. باست لە وەزیری ناوخۆ کرد باشە ئەتۆ هەتا سبەینێ دەبینی لە ناو هەولێرێ بە سەدان سەیارە لەسەر شەقامەکان ڕاوەستایە ئاسایشێکی باش بەرقرارە کێ بەرقراری کردیە کێ بەرقراری کردیە هەر ئەو کەسە نییە کەوا وەزیری داخیلیە و سەیتەرەی کردیە لەسەر ئیشەکان ئەگەر تەماشای مەسەلەن پێدانی مووچە و هەروەها کارەکانی تر بکەیت هەر وەزیری دارایی نییە کەوا کارەکانی خۆی بە تەواوی ڕاپەڕاندیە من نازانم کەم و کوڕی لە کوردستان چییە بەڵێ بەڵێ باکی. کە تازە کە تازە پێگەیشتووە پێویستە پێویستە من کەم و کوڕی برێم دەبیتن نابی بەڵام ئەگەر بەراورد بکەین بەڵێ باوکی دەرۆن دەوروبەرەکانی خۆمان زۆر زۆر پێشکەوتوو بەڵێ باوکی دەرۆن زۆر سپاس بۆ تۆ بەرێزان باوکی دەرۆن لە هەولێرە وەڵێ لەم کوردستانە هیچ کەم و کاسێک نییە و کەسانێک کە لە دەسەڵاتن کاک نێچیرڤان و گەلێک کەسی ناوی تریش وت کە ئەمانە بەس ئەمانە ئەتوانن دەسەڵات بەڕێوە بن و ئەمانە جێگەی سیقەی خەلکن فعلا وایە فعلا کەسی دنیا لە هەرێمی کوردستان دکتۆر و پرۆفیسۆر و ئەو دەوڵەمەند ئەو ئەو هەموو خیبراتە خیبراتە باشانە ئەو هەموو کەسە تەکنوکراتە باشانە ئایا ئەوانە ئەوانە ناتوانن حکومڕانی لە هەرێمی کوردستان بکەن ناتوانن سەرۆک وەزیر بن ناتوانین ئان مەجاریان بۆ بۆ ناڕەخسێ ئان ئەوە لەو کەسانە نین کە بتوانن بەرژەوەندی بەرژەوەندی یەکێ لە حزبەکان بپارێزن بۆ بۆ ئەمانەش مەجاریان نییە بەڵێ بریار لە شاری سلێمانی کای بریار فەرموو تەنیا تەنیا لە سلێمانی. بەڵێ. کاتت باش. بەڕێز ئەو کاتت باش. هەموو کاتێکت بێش ئەو کێ لە گەلێمەیە لە کۆنتترۆل دەنگ خەلات هاتە من تەنیا لە ڕواندز. بەڵێ کای تەنیا فەرموو خۆشحاڵین. ئەوە خەرک زۆر قسە لەسەوەکانێ کە ئەوانە لەسەر دەسەڵات تەمینۆ زۆر لەسەر دەک ئەدی ئەوانە هەر بەخوا نینە کە دەنگ بەو خەرکە ئەدەن کە لەسەر دەسەڵات تەمینۆ ئەوانەی کە ئێستاش گلەیی لەو خەرکە ئەکەنەوە لەسەر زۆر لەسەر دەسەڵات تەمینی تۆ ئەدی هەر بەخۆ دەنگیان پێ نادەن و لەسەر حوکم نامینۆ بە قسەی ئەوان و بە هەڵبژاردنی ئەوان لەسەر ئەرە حکومە منو ئان لەسەر کاک کۆسرەت ئان لەسەر عیماد ئەحمەد ئەوانە ئەواکەن دیارە ئەوانە خەرچی لێشیانە تا ئێستا کە لەسەر حکومە منو و حکومە ئەگێڕ. بەڵێ بەڵێ سپاس بۆ پەیوەندەکەت بەڵێ بەرزان پێکهێنانی کابینەی حوتەم بێگومان ئەوانەیە کە لە ناو کابینەدان بە پێی ئەنجامی هەڵبژاردنەکان ئەوان لە کوردستان لە پەرلەمانی کوردستان وەکو هاوپەیمانی کوردستانی وەکو هاوپەیمانیی کە دوو پارتی سەرەکی و چەندێکی دێ پێهاتن زۆرینە نە بێگومان بە پێی دەستوری زۆرینە ئەتوانێ حکوومەت پێک بینێ بۆ وەکو کاک تەنیا وتی مادەم ئەوانە ڕەخنە لێگرن بۆ دەنگیان بەوانە دەوە بڕیار لە شاری سلێمانی کاک بڕیار فەرموو. بەڵێ. بەڵێ. ئەبوو گۆران. بەڵێ. کای بڕیار؟ بەڵێ ئەبوو گۆرانم. ئەبوو گۆران. بەڵێ. ئەم کاتەت باش. هەموو کاتێکت. چۆنی برام؟ سوپاس فەرموو. سڵاو ڕێزم هەیە بۆتان. زۆر سوپاس فەرموو. چاوەکەن. بەڕاستی ئیشە چاکیان کردووە حکومەت هەرێمی کوردستان ئیشی چاکی کردووە. زۆر پێشکەوتون لە چاوی بەغدا و لە چاوی شارەکانی دیکە بەقلای عەرز و ئاسمان فەرقی هەیە بەس ئەم ئینسانان ملەتی کوردە ناشکنەیە بێسفەتن ئەبێ دایمەن دایمەن ڕێز لە سەرکردەکانیان بگرن. ئیشێ چاکیان کردووە زۆر زۆر چاکیان کردووە. ئەی لە بەرامبەردا لە بەرامبەردا تا چەند گرنگە سەرکردەکانیش ڕێز لە خەلک بگرن ڕێز لە ئیرادەی خەلک بگرن ڕێز لەو دەنگانە گرن کە خەلک دا ڕێز لەو بڕیارانە گرن لەو قسانەی بگرن کە کردوانە لە بەرامبەر خەلک بۆی جێبەجێ بکەن بەڕای تۆ. حەقیقەت حەقیقەت وایە بە بگەڕێنەوە بۆ ملەتەکە بگەڕێنەوە بۆ ئەو جەماوەرەی کە دەنگیان پێداون. ئەبێ ملەتەکە چی بوێ مەقسەد چی بوێ بە گوێی ملەتەکە بکەن بە گوێی جەماوەر بکەن چونکە ئەوان بە جەماوەرەوە بەندن. بەڵێ بەڵێ باوکی گۆران لە شاری سلێم کەرکوک گەلێ سوپاس بەرێزان پشتی بێ ناوبەرێ لەسەر هەمان تەوەران بەردەوامین. دووبارە سلاف تەماشەوانێ نجا هەن ژە ڕۆژنامەڤانان و هەن ژە چاودێرێن ڕەوشێ لە کوردستانێ سیستەمی سیاسیێ کوردستانێ و ئالوگۆرا دەسەڵاتێ کو هندێک بەرپرسانە هەیا نها ژی دە ناڤا دەسەڵاتێ دا ئالو بەس ئالوگۆر تێنە کرن bi yariya domînê dişopînin ku dimîne pîlênan hemû weko yekên li gelek cara têk ve didin pîlekê li dana cihekê dî. Ev e gelek rojnamevan vê yekê bi yariya domînê dişopînin ke alogorkirina deselatê li Herêma Kurdistanê hebûna hende berpirsan li bîdayetê heta nûke berdewam di deselatê de mîna yariya domîne ku hemû pîl weko yekên tenê cihê wan tê de guhertin. Heya çandê hîn vê qebûl dikin heya çandê ve rast e di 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 waqeyê de belê. Bêstûn li Hewlêr e wek ay Bêstûn fermû. کاکە گیان ئەو کاتەتان باش. هەموو کاتێکت. بژیت سوپاس. برای بەڕێزم بەڕاستی تەوەرێکی زۆر زۆر جوانت هەڵبژاردووە دەستخۆشیتان لێ دەکەم هیوادارم بەرپرسان ئەگەر ئێستا گوێیان لێ نیە ئیشاڵە لە کاتی دووبارە بوونەوەی ئەو بەرنمەیە گوێ دەدەنێ نازانم ئێستا ئەگەر بێت و ئەحساک بکرێتن لە ناو دەستگای هێزەکانی ناوەخۆ باوەڕ ناکەم کەریم سنجاری قەناعەت ناکەم دە سەوتی بینیتن تێدەگەی چونکە ئەو کابرایە یعنی هەتا ئێستا سوودی نەبووە لە بۆ لە بۆ هێزەکانی ناوەخۆ حەز دەکەم هەموو بەرپرسانی پارتی گوێیان لێبی بڕوا بکە ئەو کەریم سنجاری ئەگەر لە جێی خۆی بمینێتن هەرچی هێزی ناوەخۆیە قەناعەت ناکەم ئەوجارە سەوت بداتە پارتی بڕوا بکە هەموو سەوت دەدەنە گۆڕان لەوانەیە سەوت بدەنە لایەنەکانی تر وە حیزبەکانیش هیوادارم وەکو یەکگرتوو چاو لێ ئەوە سلاحەدین بەهادین بە ئارەزوی خۆی وە ئەی پۆستە کاک بێستون پۆستە پۆستە حکومیەکان پۆستە فەرمیەکان چ عەلاقەت بەوەیە کە ئەم هێزی ناوخۆ کە هێزی ناوخۆ هێزی هێزێکی فەرمی کوردستانە دەنگ بدەن بۆ ئەم لایەنە ئەو لایەنە چ عەلاقەتیان بەمەوەیە؟ کاکە گیان ئەخر ئەوەی ئەو کەسەی دەردەستەوە هەر هەمان شەخس دادەنێتەوە. ئێستا نێچیرڤان بارزانی دێتەوە سە حوکم کەریم سنجاری لا ناداتن ئەگەر ئەویش لا سبەین لای نادەن حیزبەکە لای ناداتن ئەو کەسەیان بەخۆیان پێیان باشە و کەسی خۆیان و لەوانەیە کۆمەڵە ئەسڕاریان هەبیتن ئەو ئەسڕارانە لە لای ئەو پارێزراوە و بەڵێ کاک بێستان سپاس پەیوەندێکە تەنیا تەنیا لە شاری سلێمانی بەڵێ تەنیا. تەنیا خان لە شاری سلێمانی فەرموو. ئەلۆ چۆنیت؟ زۆر سوپاس. سەلامەت بی خۆش بی یاخوا دەستخۆشی بەرنامەکەت لێکەم. سوپاس. ئیشەڵا سەرکەوتووە بن. سوپاس فەرموو. توخوا زەحمەت نەبێ ئەوە منیش گلەیەکم هەیە زۆر زۆریش گلەیەکەشم ئەوەیە بە حوکمی ئەو بەرنامە جوانەتان و ئەم کەناڵە جوانی ئێن ئاڕ تیە بە حەقەت یەعنی دڵی ئەو خەڵکە خۆشەکە یەعنی بڵێم لە سەتا 80 85 ئەو خەڵکە حەمەی بەلا ئەو ئێن ئاڕ تیەوە یەعنی دانیشتوە هەموو واقعەکانی ئەخاتە بەر چاوی ئەو خەڵکە ئەو خەڵکەی چاو کردۆتەوە بە حەقەت. بەڵێ. جا شتێکم هەیە من گلەیەکم هەیە لە 2004 ەوە حەتا وەکی ئێستا ئێمە عەرزەیەکمان دراوە پێ ئەجا لە دوای ئەوە کە عەرزەکەمان دراوە پێ ڕەقەم و هەموو شتێکمان تەواو بووە پیاوێکی لێ بۆ ناوی سەروەر بووە لە هینەکە وەلحاسل حەزەکەم یانی ئەمە ئەمەش ببێتە شتێک بۆ جەنابتان و لەڕێی ئەو کەناڵەوانە هین ببێ زۆر حەزەکەم بچینە بەردەمی ئەو پیاوە کە شتی ناشرینیشی وتوە بۆ دایکم کە شتەکەی بۆ دایکم جێبەجێ نەک کە نەیکردوە جێبەجێ نەکردەوە بۆ دایکی من چوە ئیشەکەی بۆ دایکم نەکردوە ڕەقەمیشی بەڵێ وەرگرتوە تانیا هەموو خان شتێکی. تانیا خان ئەوە ئێمە بەدواداچوونی ڕۆژنامەنووسی بۆ ئەوە بکەین ئێستا لە کۆنتڕۆڵ ئەگەر تۆ جارێک پەیوەندی بکەی لەگەلیان ئێمە پەیامنێرمان هەیە پەیامنێرمان بەدواداچوونی لەسەر هەموو کێشە و بابەتەکانی گرنگ بە خەلکی کوردستان ئەوەکەن ئەتوانی لەوێ معلومات وەرگری لەسەرەوە. یەک شتێک عەفوم کە پێ بڵێم ئێمە بۆچی دایکی من پێنج ساڵێ خزمەتی هەیە ئەوە یەکەمین دووهەمینی باوکی ئێمە کەمەندامە دایکی ئێمە کەمەندامە ئەو مدیرە کە لەوێ بووە. کە لە شارەوانی بووە وەختی خۆی تەکلیفی شتی قۆڕی کردووە لە دایکی ئێمە دایکی ئێمە ئەو شتەی نەکردووە حەتا ئێستاش نایەزن دایکی ئێمە چۆتە لای سەرۆک بەڵێ تانیا خان شارەوانیەکان چۆتە لای تانیا خان هەموو ها؟ ئەگەر تەلەفۆنەکەی دانەخەی ئێستا لە کۆنتڕۆل پەیوەندی پێوەکەن و پەیامنێرەکانی ئێمە بەدواداچوونی بۆ بابەتەکەی تۆ ئەکەن تکایە ئەگەر تەلەفۆنەکە دانەخەی سوپاس. دایکی ئێمە شتەکانی وەرگرتووە بەڵێ بەڵێ ئەوە ئەوە لەگەل کۆنتڕۆل لەگەل بەڵێ بەڵێ لەگەل جەماعەتی تر قسە لەسەر کە تکایە بابەتی ئێمە لەسەر تەوەرێکی ترە. باوکی سکاڵا لە هەولێر باوکی سکاڵا فەرموو. ئەو کاتە باش. هەموو کاتێکت. باشی بەڕێز. زۆر باشم سپاس فەرموو. بەڵێ من سەبارەت بە تەوەرێک قسە ئەکەم. بەڵێ. تاکو ئێستا حکوومەتی هەرێمی کوردستان هیچ شتێکی بۆ کرێچی نەکردووە. لە ناحیەی با بڵێن کرێ خانوو یاخود نیشتەجێبوونی کرێچیان من بەڕاستی لێرە گرێ لە کەناڵەکەتان گلەیی لێ ئەکەم بەڕاستی تاکو ئێستا من ئێمە لە خزمەتداین. چی نەکردووە بۆ ئەو شتە. بەڵێ چی بکەین ئێمە بەڕای تۆ چی بکەین باشە؟ بەڵێ یان ئەوەتێ یاخود ئەو شەریکانەی کە لە کۆمپ لە خانیەکان داوای نیشتەجێن کە بە کرێ نیشتەجێن بە ملیۆن بۆ یان بە دوو ملیۆن یان بە شێست وەرەقە بە 70 وەرەقە ئەو کۆمپانیانە با دەربکرێن لەناو خانووەکان تاکو ئێستا ئێستا بۆ نمونە من کرێچیم بەڵێ ئێستا داوای لە خانووێک دام بەس بێ تەسویری بکەی احتیمالێ بە خۆت بڕێوە. بەداخەوە بەسەرچونێ بێ سەرنجی جەنابیان گەیشت ئەمین لە سەی سایەق کاک ئەمین فەرموو. ئێوارە باش بەڕێز گیان. ئێوارەی تۆت باش. کاکە گیان جارە پێشەکی من وەکو بێلایەنێ قسەیەکەم. ئازادی چۆن قسەکەی فەرموو. کێشەی ئەساسی ئەمە ئەوەیە بەقوربان جان پۆست زۆر مهمە. ماندێلا خۆ هەموومان ئەیناسین مێژووکەمان بیستووە. بەڵێ. دوای چەند ساڵێ زیندانی و قوڕبەسەری وتی من پۆستم ناوێ. ئێم بەڕێزان ئێمە بە حەیاتیان تەئکید بن نایان ناچێتە هیچ مێژووێک و کورسی لای ئێمە بە سیگۆتین لکاوە بە حەیاتی ئەو شتە ڕوونایە. دوای ئەویشە بەڕاستی ئەمانە نە گەلی کوردستان هەر چوار پارچەکەن بە قوربان کورسیکی خۆیان. ئیتر ئەمە ڕەئی منە و هەر کەس چۆن لێی هاتووە بەڵێ بەڵێ تۆش خۆیەتی و زۆر سپاس. تۆش ئازادی ڕەئی خۆت چۆن دەرەبڕی بەڕێزان ڕۆژنامەنووسێک وەند لە چاودێران باس لەوەکەن کە ئەو ئاڵۆگۆرکردن لە پۆستەکانی دەسەڵاتە لە حکوومەت لە هەرێمی کوردستان بە گشتی لە هەموو کایە ئەساسیەکاندا وەکۆ وەکۆ یاری دومینە شوبێنن کە یاری دومینە تێکێ دەیتەوە دواتر هەر پیلەی لە شوێنێک دی مجرد پیلەکان نەگۆڕن ئەمانە وا لێکەدەنەوە ئێوە تا چەند لەگەل ئەم ئەم ڕایەدان بەڵێ ئەوە لە قەڵادزێ کاک ئەوەت فەرموو. ئێوارە باش. باشتر بۆ تۆ. کار لێ دەکەم پێم مەبڕە و کە قسەکانیشم تەواو بوو هەر پرسیارێکی لێم دەکەی لێم بکە مەمنونت دەبم. بەس ئەگەر بە کورتی خەلکی زۆر لەسەر ێلی پەیوەندیە بەلێ باشە فەرموو. گیانەکەم دیارە پێم خۆشە بزانم ئەو وەزیرانەی کە دانراون ئەو کابینانەی کە ئەو بەڕێزانەی کە چەندین ساڵە ئەو پۆستانەیان بەڕێوە بردووە با بزانین کامیان لە چ بوارێکدا سەرکەوتوو بوون؟ دە بوارێکم پێ بڵێن لەم کوردستانە قەیرانی تێدا نەبێ. یەک تاکە بوارم پێ بڵێ کە ئەمە بەڵێ ئەم بوارە، ئەم بەڕێزە، ئەم ئەم سەرۆکە، ئەم وەزیرە، ئەم کابینەیە سەرکەوتوو بووە لە فڵان بواردا. هەموو بوارەکان قەیرانیان تێدایە. بەڵام بۆ وەڵامی پرسیاری جەنابت کە دەڵێی بۆ دادەنرێن و شوێن گۆڕکێیان پێ دەکرێ، گیانەکەم بەڕێز ئەمە ئەگەر ڕاشکاوانە قسە بکەین ئەمە سیلسیلەیە ئەمەنە ئەمەنە دۆسیەی گەندەڵیان لا کۆبۆتەوە ناتوانن زویریان بکەن ئەمە دەمە دەبین بە چاوی خۆمان ببینە لە یەکەتی لە پارتی چەند چەند شخصیت کە لە پۆستەکانیان لاداون یەکسەر دەمی کرد دەمیان کردۆتەوە و نایانەوێ ئەو ئەو بەڕێزانە لادەن دەترسن لەوە دەم کەنەوە و گەندەڵەکانیان فەسادەکانیان ئەو شتانەی کە خەڵک نەیزانیون ئەو نهێنیە گەندەڵە و فەساد و ئەو شتە نهێنیانە شاراوانەی کە خەڵک هەستی پێ نەکردون و ئێوەی ڕاگەیاندکاریش هەستان پێ نەکردون دەستان پێ نەکردون و ئێمەی خەڵکی ئاسایش کە نەمانزانیوە لەوە دەترسێن لەوە دەترسێن جەمیل هەورا بەڵێ. خەڵکانێکی دیکەیان لێ پەیدا دەکە دەبینین چۆن گەندەڵەکانیان کەشف دەکەن تخوا پێ مەبڕە بۆ بەنسبەت شتێکی کەوە کە ئێستا سەرۆکی هەرێمیش بەڕێزی لە ئەو لیژنەی کە دانابوو لێکۆڵینەوە یەعنی تۆ دیقەت دە ئەوان بڕیار دەدەن بۆ خۆیان نا بۆ خەڵکیکە دەڵێن تۆ جەنابی سەرۆکی سەرۆکی حکوومەتی ئێستا دەڵێت نابێ مەسئولین دەوڵەمەند بن بازرگان بن. دەوڵەمەند بازرگان بێ بەڵام تۆ جەنابت دەبینی جەنابی خۆم هەم خۆ لە کوردستاندا دەژین چەندین ساڵە ئەو بەڕێزە دەناسین نازانین لە چ لە چیدا بەڵێ کاک ئاوات کاک ئاوات سەرنجی تۆ گەیشت سەرنجی تۆ گەیشت ئەگەر ئیجازەمان بەیتە خەلکێکی دیکە لەسەر خەتە سەرنجی تۆ گەیشت گرنگترین بۆچونەکانی تۆ گەیشتن ئەگەر مەجالمان بەیتە خەلکێکی دیکەش وەرگرین بۆی ئەوانیش مافیان هەیە قسە بکەن بەڵێ باوکی سوڕان لە کەرکوکەوە باوکی سوڕان فەرموو. باشی براکەم حاڵت. سپاس. ئەگەر تەلەفزیۆنەکەت کز کەی بۆیە باشتر خزمەتی تۆ بکەم بەڵێ. باشە بەسەر چاو. فەرموو. باشە. فەرموو. کاکە وەڵا بە نسبەت ئەو تەوەرەی تۆ دەستخۆشی لێکەین. بەڵێ. بەس بەڕاستی ئەوانە ناوێرن بەڕاستی لەو کەسانە زێتر لەو پۆستانە یانی دابنێن بەڕاستی ئەوەنە گەندەڵیان کردووە ئەوەندە گرێبەستی ژێربەژێریان کردووە ئەوەنە شتی نهێنی و سڕیان کردووە شتی ناشەفاف یانی لەوە ئەترسن کەسێ بێنن دوایی شتەکانیان ئاشکرا بێ بەڕاستی بەڕاستی ناتوان کەسی بێلایەن هەتا لە کەسی ئەندامی خۆشیان بەڕاستی لەبەرئەوەی کەسی یانی لێهاتوویان هەیە خاوەن شەهادەیان هەیە ئێمە هەتا وەزیرەکان تا ئیستا هەرێکی هەر نازانم شەهادەی هەیە ئەم کابرایە چ شەهادەیەکی هەیە چ پسپۆڕیەکی تیایە یانی ئەمە بەس ئەوە نیە کابرا مجەڕەد ئەندامی حیزبەکەیە. بەس حیزبیە حیزبێکی دڵسۆزە بۆ بڵێین بۆ بنەماڵە و بۆ بۆ کەسەکانی سەرەوە. بەڵێ. مهمە یە کابرا کە دڵسۆزێکی تە. بەڵێ باوکی سۆران سپاس بۆ سەرنجی بەڕێزتانیش. بەڵێ بەڕێزان وەکو ئێوە جێتان لێ بۆ ئەڵێن ئەو کەسانەی بێگومان ئەوانە باس لەوەکەن کە ئەو کەسانەی لە دەسەڵاتدان وەزیرەکان تا ئێستا هیچ کەسیان بە شێوەیەکی جدی خزمەتیان نەکردووە و گەندەڵیەکی باشیش هەیە ئەی مادەم ئەوە هەیە بۆ بۆ ئەوانە جارێکی دیکە بنە سەرۆک وەزیران و جارێکی دیکە پۆستی باڵا هەیە ئان وانیە ئان وانیە ئانیش ئەگەر هەیە بۆ وا لێ دێت ئەمە پرسیارێکە هیوادارین شینی پەیوەندیدار بەرسیڤی ئەمەی لابێ ئازاد لە شاری سلێمانی کاک ئازاد فەرموو کاک ئازاد بەڕێزم بەڵێ فەرموو دەستخۆشی تەوەرەکە لێکەم زۆر سپاس. هیوادارم جەماوەری کوردستان و ڕاگەیاندنەکانیش بە ویژدانەوە. ئەگەر دەنگت توزێک بەرزتر لێ بکەیتەوە کاک ئازاد بۆ جێم لێ بێ بەڵێ. بەسەرچاو. ئەڵێم دەستخۆشی تەوەرەکەت لێکەم هیوادارم جەماوەری کوردستان و ڕاگەیاندنەکانیش بە ویژدانەوە کار و کارەکانی حکومەتی هەرێم بە هەردوو ئیدارەوە بە یەکێتی پارتیەوە بنرخێنن. بۆ میسال ئێمە سەیری. کاک ئازاد بەداخەوە دەنگی تۆ باش نییە زۆر قەتعی تیایە باش جێمان لێ نییە. احتیاجیە بەڵێ ئێستا باشە. بەڵێ بەڵێ فەرموو فەرموو پێمان باشە دەنگی تو باش بێ بۆیە سەرنجی خۆ نیشان بدە بەڵێ. بەڵێ ئەڵێم هیوادارم جەماوەری کوردستان بە ڕاگەیاندنەکانیشەوە بە کار و چالاکیەکانی حکومەتی هەرێم بە هەردوو ئیدارەی کۆن و ئێستەش و بە پارتی و یەکێتیشەوە بنرخێنن بە جوانی بۆ میسال سەیری سلێمانی کەین زوو هەمووی دە دوانزە گەڕەک بووە. و سەیری هەولێر کەین وەختی خۆی هەر وەکو دێیەکی گەورە وابوو بە سەرۆکایەتی کاک نێچیر و لە سلێمانی کاک بەرەم کار کارێکی زۆر چاکیان کردووە دەست خۆشیان لێکەین و هیوادارین بۆ ڕاگەیاندنەکانیش بە تایبەتی ڕاگەیاندنی ئێوەی بەڕێز بەڵێ. ئەم کارانە بە بە دۆمینە مەشوێنن براکەم. ئێمە باسی کارەکانمان نەکردەوە ئێمەش ئەو قسەنە ناکەین ئێمە بێلایەنین ئێمە ئەحداسەکان ئەگەرێنە هەندێک لە ڕۆژنامەنووسان چاودێرەکان ئەڵێن ئاڵۆگۆرکردن لە دەسەڵاتە هەندێک سەرکردایە کە لە بیداتەوە تا ئێستا هەموو کایەکان بەدەستیەوە لێرە بۆ ئەوێ بەغدا بۆ هەرێم هەرێم بۆ سەرۆکاتی هەرێم بۆ سەرۆکاتی حکوومەت بۆ ئەم وەزارەتە بۆ جێگیری سەرۆکوەزیر بۆ سەرۆکوەزیر جارێکی دیکە و جارێکی دیکە بۆ سەرۆکوەزیر هەر نەفسی شەخس ئەمە پرسیار لەسەر ئەوەیە ئەمانە ئەڵێن ئەمە وەکو یاری دمینەیە ئەگەر تۆ دمینە بزانی کە پیلەکان هەموو لێکە دەیتەوە دواتر مجرد یەکێک لە شوێنێک دانێ بەس شوێنەکان نەگۆری هەکەرە لەکو خۆنە زیاتر و کەمتر نابێ بەڵێ گۆڕان لە شاری سلێمانی کاک گۆڕان فەرموو. ئەلۆ. بەڵێ کاک گۆڕان. بەڵێ کاک گۆڕان. جەلال ئاکرێت گەلمەیە کاک جەلال فەرموو. ئەلو. بەلێ. مەرحەبا برا. سەر چاوە. باشی. ئەز باشم کەرەم کە. برا خۆم ما صحبتان گو دا حکومەتەکە کوردی هەن دینی حسێب کەن ما خودێ عیب و شەرم نییە حکومەتەکە کوردی هەبە هەندە ساڵە خزمەتی بکەن دومی وەسف کەن ئەو کابرای بژی وەزیر داخلی کەریم سنجار یا کەسە حکمی مینیتن بدەنگی دەنە گۆڕانەوە ئیسلامیەوە ئەو ئەفەندی بلا و ئەفەندی بلا و دەتەس حکمی کابرا مشکلەکە گوتبوو کۆندێ سەتەوە بزنەوە بیتن کە خۆ خودی زڕیچیە جۆش بیا استخبارات بیا ئەمن بیا بەڵام مثل هاتیە بەل بەغدا هاتیە بە من سەر تەلەفزیۆن هێوا بوو لە فلان مشکلە هەی ئەگەر سنجار من تەذا ئالا فلانی دیگە من تەذا بەلێ کاک جەلال سپاس بۆ تەژێک. بەلێ سپاس پەیوەندەتە محەممەد لە کەلارەوە. کاک محەممەد فەرموو. بەداخەوە پەیوەندەکانمان نەبرن هیوادارین هەر کەسێک پەیوەندی بکە بە بە سەرنجی خۆی نیشان بدا پەیوەندی نەبرێت لە بەرەوەی مە بێگومان پەیوەندی نابرین دهۆکی ئەزوارم پەیوەندی دیگەلمە. Silêman li bajarê Duhokê. Elo demê te baş bira? Hemû demên te kerem ke. Dest xweşiya programê te can dikim. Spas. Erê baş tên got çi hene yanî cihê Berhem Salih û kak Doktor Berhem Salih dan Nêçîrvan Barzan e. Û kes heye? Ev e pirsekê kes nîne gelo di vî welatî yê ku 5 milyon kes tê de dijîn û dehan zanko hene û dehan doktor û profesor û kesayetiyên e teknokrat hene. Bi dîtina te kesî dî nîne? Wextêk Doktor Berhem Salih û kak Nêçîrvan Barzanî xizmet dikir ez bêjim hewa kes diyar nebûn. Ez bêjim yek li wan tu her diyar nebû tu kunat. Kêrê diyar bû ka bêje? Wextê ev wana xizmet dikir ka bêje min? Tu kêrê diyar bû bes tu xwe bêje. Bo nimûne tu, tu kêrê diyar bûy? Wextê vana xizmet kir tu diyar nebûy ez bêjim. Ne tu, hîç kesek diyar nebû. Kak Silêman ez li vêrê mucaret rojnamevanek im û ez hînê serinca xwe derbirim. Kesê dî nîne bi dîtina te bi dîtina te. Xelekî bêjî de niza Nêçîrvan Barzanî ho yanî wan xizmet kir. Bi dîtina te bi dîtina te bi dîtina te kewata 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 kesê dî ji van zîrektir nîne bi tenê ev ne di salatê de bînin. Zîrektir nîne. Ne Doktor Berhem Salih û Nêçîrvan Barzanî kes wan zîrektir nîne. Wextê wan xizmet kir tu diyar nebû. Yek li wan ez tu bêjim tu diyar nebû rastî. Serê te çi ciya diyar nebû. Ez ez kak Silêman gelek spas bo serenca te jî ez mucerred rojnamevanekî Kurd im û ez bêlayenane li kenalekî bêlayenane behsê rewşê dikim û hîn jî serenca xwe nîşan biden. Ez seve me diyar im û xizmeta xizmeta we dikim bêguman bi şêweyekî zor azade û bwêrane. Belê bawan li Hewlêr. Ew kate da zûra. Hemû katekê dikake ke bawan. برای بەڕێز ئەو تازە پەیوەندیان کرد پێشەمە. بەڵێ. دەرێن هەولێر لەگە سارەکان کە گۆڕدراوە. گۆڕدراوەکەی چییە؟ ئەحمەد ئیسماعیلە کارەبای بۆ دانان ئەوە هاوڵاتیە. شەریکە و شتی وایە عملیات شتی وا دەکا حکومەت عملیات پێ ناکرد لە خەستەخانە دەرمان لۆ دەنووسی دەرێ بڕۆ لە دەرێ بکڕا. پێشکەوتنەکەی چیە ئەم بازرگانەکانە بینایەکانیان کردیە یەک شتمان لۆ بێ کە حکومەت کردی لۆ ئەو خەڵکەی. ئەی بۆ ئەی بۆ کاک سلێمان لە دهۆک ئەڵێ ئەمانە زۆر باشن و ئەوانە خزمەتیان کردووە پێشتر و ئەی بەس ئەمانە خزمەتیان کردووە لە کوردستان هیچ کەسی دیکە ئەو ئەو هەموو خەلکە خزمەتیان نەکردووە ئەی ئینتیفازە ئینتیفازە بەس بە چەند کەسێک کراوە ئەم بە ملیۆنە کەسێک کراوە ئەی لەم زانکۆانە هیچ کەسێکی دیکە بەرهەم نەهێنراوە کە بتوانێت ئەوەیش ببێتە سەرۆک وەزیر و وەزیر ئەم بەس ئەم کەسانە نە کە بێگومان تا ئێستا شەر حکومە بەدەستی ئەوان بووە وەکو تاڵێ بوو بووایە بۆ ئەوە وەکو تاڵێ هیچیان نەکردووە. وەڵا کاکە ئەوە بنەماڵەیە و ئێ خزم خزمانەیە ئەگەنە ئەوی کە چەلاو خۆری وانە لەوان هەر دەرێتن ئەوی کە فەقیرەکەشە ناوێرێ قسەی ڕاست بکاتن. بەڵێ بەڵێ کاک باوان با سپاس پێوەندەکەت باوکی میران لە هەولێرەوە باوکی میران کاتمان بەرەو کوتایی ڕاکە بە کورتی فەرموو. بەڵێ ئەلو. باوکی میران. بەڵێ ئەلو. بەڵێ کەرەم کە. کاکە و کاتت باش. هەموو کاتێکت. برا گیان تۆ لەسەر مەسولانی کوردستان کە قسەی دەکەی بەڕێزتان ئەوی زەعا ئەدی کورد نینە ئەنگۆ؟ بەڵێ بێگومان کوردین شانازی بە کورد بوونی خۆشمانەوە کەین نەک تەنیا کوردین بەڵێ. نەکەوە کە ئەمە مەبەستمانەوەیە ئەوانە هەموو شیاون لە جێگەی خۆیان سەیر کە یانی لەو کوردستانە هەیە لە کاک نێچیر و ئەم بەڕێزانە کە تێگەیشتر و زاناتر. تۆ ئەوە تۆیە هەیە پێت وایە هەیە یان نییە؟ تەوەرەکەت غەڵەتی غەڵەت. پێت وایە هەیە یان نییە کاک میران؟ مەکە تەوەرەکەت غەڵەتە. بۆ لەسەر چی ئەساسێک؟ وا خراپ دێتە سەرێ قسەی بۆ موسڵمان باوکی میران ئێوە ئازادن پێت وایە هەیە کەسێک لەوان زیرەکتر ئانار خۆیانن؟ بەڕێزم ئەو تەوەرەت غەڵەتە ئەو تەوەرەی قەتع کەن لە ئیزاعەکەتان ئیزاعەکەتان نازانم هادی کام مەسولیە کام مەسول ئەو ڕێگات پێ دەداتن کە ئەتوو ئەو قسانە بکەی خۆشت نازانی لێ چ قسەیەک دەکەی و هیوادارم بەڕێزت ئەو تەوەرەی قەتع کەی. بەڵێ تەوەرەکەمان بەردەوام ئەبێ و تەوەرەکەی ئێمەش خەلک بۆچۆنی ئازادە چۆن سەرنج نیشان بدا و تۆش ئازاد بووی سەرنجی خۆ چۆن نیشان دا بابێ ئەلەندی لە دهۆکێت گەلمەیە بابێ ئەلەند کەرم کە. السلام علیکم. علیکم السلام. چۆن برا عزیز پێ باش انشالله. ئەز باشم سپاس کەرم کە. بێ زەحمەت بەرنامە هەوا فعلا ڕاستی جێ خودەیە. و یعنی بەرنامە کە بشێن بژینە کە ئەمە حەدەث بدێ بەردەوام بیت هەرە کێمە بۆ بێ بەرنامە بڕاستی چونکە ئەم یان زانی بێگە شرق الاوسط هەمی یعنی گەلە جارە بەرپرس دەهێن ئەودی دەهێن دبێژن یعنی هەروەکی مەتەلەک عەرەبی دبێژن جئنا لنبقى ئەمێ تاتین دا بمینین ڕاستی یعنی ئەودیە کە نە نە دیار دە کە جانە. بەڵێ بەڵێ بابێ بابێ ئەلەن دەخوازە لێبورینێت کەن دەمێ مە گەلێک. گەلێک کێم مایە ئەم یەک بامۆ لە ڕۆز بامۆ ڕۆز ئەڵێ بەڕای من جێگۆرکیان بە پێی پێویست نییە نابێت دەسەڵات لە نێوان چەند کەسێکدا ئالوگۆر پێ بگرێ و کەسی تازە بێت بۆ شوێنی ئەوان. بەرێ تەماشاوانە نێژا وەکو دیتی دناوە بەرنامەمەدا لە سەر جێگۆرکیان هەندە بەرپرسان دناوە حکوومەتێدا گەلێک بچنین جیاواز هەبوون گەلێکیشان توند بوون توڕە بوون لەسەرێ بووە بۆ بەتاتکێکردن دنهایشدا بە تشتێکە واقعیە و چاودێرە و ڕۆژنامەڤان دبینن هینژی بە چاوێن خوا دبینن حکوومەتا هەرێما کوردستانی دنهادا بە چەندین جاران کەسێک هەیە چەندین جاران سەرۆکێ چەند کەسێکە نەبتنێ بە بوونە سەرۆکی حکوومەتێ بە هەفت کابینەیە کەسێ دوو نەبوویە چەند وەزارەتەکەن گرنگ کەنە وەکی ناوخۆ وەکی دارایی تنێ هەندێک دوو نەفەر سێ کەس بوونە کەسی دی نەبوویە ئەڤە هەفت کابینە ژی دەرباز بوون بوو گەلو ئایا کەسی دیە باش نینە ئام تنێ ئەڤ کەسێش هەژینە بوو ڤان پۆستان بە هەر حال گەلێک سوپاس بۆ سەرنج و تێبینیەنوە بۆ تەماشاکردنەوە. هەیا سبەی تەوەرەکی گەرمتر د خزمەتەوە دەبین هەر شاد بن.